پرسی هەڵبژاردن و کورسی کۆتاکان خاڵی ناکۆچی نێوان هێز و لایەنە سیاسیەکان بە پێکهاتەکانەوە. ئەندامێکی پەرلەمانی کوردستان دەڵێت هەریەک لە فراکسیۆنەکانی یەکێتی و گۆڕان و یەکگرتو پرۆژەیان پێشکەش کردووە بۆ هەمواری یاسای هەڵبژاردن و چارەسەرکردنی پرسی کۆتاکان. چەند پرۆژە یاسایەک تەقدیم کراوە لەوانە لەلایەن بزوتنەوەی گۆڕان لەلایەن یەکێتی نیشتیمانی کوردستان و یەکگرتووی ئیسلامی و کۆمەڵی ئیسلامی و هەروە لەلایەن خودی پێکاتە بەڕێزەکانیش تەقدیم کراوە. هەر یەکە و بۆچوونێکی هەیە لەناو قانونی ئینتیخابات ئەوێ بە شێوازێک پێکاتەکان مامەڵەیان لەگەڵ بکرێ. بەڵام ڕێگە دروستەکە ئەوەیە کە بە دیدی ئێمە تۆماری دەنگدەرانی تایبەت بە خۆیان هەبێەوە تۆمارێکی پاک بێوە بتوانرێت هەر کاندیدێک یا هەر پەرلەمانتارێکی بەڕێز لەسەر هەر لیستی پێکاتێکی نەتەوەیی لە ئێستاە بۆ مستەقبەل ئەگەر پێکاتی ئاینی هەبێ بتوانن تعبیر لە ئیرادەی ڕاستەقینەی ئەو پێکاتەیە بکەن و ئامانجلی خزمەتکردنی ئەو پێکاتەیە بێت. پێکاتەکان لەگەڵ ئەوەی تێبینی لە سەر کورسی و نوێنەراتیەکانیان هەیە، بەڵام وەک خۆیان دەڵێن ئامادەن بۆ هەڵبژاردن و بە مەرجی ئەوەی هەرێمی کوردستان بکرێت بە یەک بازنە. ئێمە وەک پێکاتەی تورکمانەتەوەی تورکمان پێداگرین لەسەرەوەی کاڵبژاردن بە یەک بازنەی بکرێت و بۆ ئەوەی دەنگی پێکاتەکان نەفەوتێت و دەنگی پێکاتەکان پەرتەوازە نەبێت. چێنە کەوانەی بەمە دڵە نوێنەی ڕاستەقینیانی چییە؟ ئەمەش بۆوان دەڵێن کەوانەی کە بە ئێمە دڵە نوێنەی ڕاستەقینە پێمان وایە ئەوان نوێنەی ڕاستەقینە نینە. ئێمە لەلایەن نەتەوەی خۆمان لەنایە تورکمانەوە هەڵبژێردن هەموو خەڵکی یعنی هەرێمی کوردستان دەنگی بێ ئێمە داوە. کۆتاکان لە پەرلەمانی کوردستان خاوەنی 11 کورسین و بەشێکی زۆری پێکاتەکانیش وە خۆیان بەردەوام باسی دەکەن وەک پێویست نەتواندراوە نوێنەرایەتی ڕاستەقینەیان بکرێت لە پرسە چارەنووس سازەکان. قارەمەند زەوهەر، کورسات نیوز، هەولێر.